سڵاو هاوڕێیان لەم ڤیدیۆدا هەوڵدەدەم خوێندنەوەیەک بۆ فیلمی مەد بکەین کە ئەکتەری زۆر زۆر خۆشەویست ماتیۆ مەکونیی تێدا بەشدارە. فیلمەکە ساڵی 2012 جا ئەگەر باسێکی پوختێک لە چیرۆکەکەی بکەین، ئێڵیس کە گەنجێکی هەرزەکارە کە تای شێریدان ڕۆڵەکەی دەگێڕێتن، لەگەڵ دایک و باوکی لەسەر بەلەمێک دەژین. لە کاتێکدا دایک و باوکی بەهۆی ناکۆکی، بەهۆی سەختی نێوانیانەوە، بەهۆی سەختی ژیانیانەوە خەریکە لە یەکتر جیا دەبنەوە. لە هەمان کاتدا ئێڵیس و نیک بۆرن تاکە هاوڕێی لە دورگەیەک لەسەر دارێکی بەرز بەلەمێک دۆدۆزنەوە. جا هەموو هەوڵێکیان بۆ ئەوەیە ببنە خاوەنی ئەو بەلەمە و ئەو بەلەمە بەدەست بێنن. بەڵام کاتێک دەچنە سەر دورگەکە چاویان بە پیاوێکی بکوژ و هەڵاتوو دەکەوێت بە ناوی مەت کە ئەکتەری زۆر زۆر خۆشەویست ماتیۆ مەکۆنێی ڕۆڵەکەی دەگێڕێتن. کاتێک ئێڵیس و نێک بۆرن گوێ لە چیرۆکی مەت دەگرن کە چۆن لەبەر خۆشەویستەکەی جۆنیپەر بووەتە بکوژ، هەوڵ دەدەن یارمەتی بدەن. بەڵام کارەکان هەروا ئاسان نییە، چونکە ئەو کەسێک کە مەت کوشتویەتی، باوکی کوژراوەکە کەسێکی خراپەکار، بەهێز و پارەدارە، گروپێکی خراپەکاری کۆکردۆتەوە بە پارە تاوەکو مەدی بۆ بکوژن و تۆڵەی کوڕەکەی بکاتەوە. جا ئایا مەد یاخود ئێلیس و نیک بۆرن دەتوانن یارمەتی مەد بدەن بۆی بە خۆشەویستەکەی بگات؟ یاخود چارەنووسی ئەو منداڵە لە ناو چیرۆکەدا چی بەسەر دێ؟ بۆ ئەوە دەبی خۆتان بینەری بن و لێتانی spoil ناکەم. جا بە شێوەیەکی گشتی دەتوانم بڵێم فیلمەکە فیلمێکی باشە، دیالۆگ تێدا زۆر زۆر باشە، نواندنەکان بە جدی ماتیۆ مەکونەی وەکو هەمیشە زۆر بە جوانی تێکەڵ بە کارەکتەرەکەی خۆی دەبێت و ڕۆڵێکی ناوازە دەگێڕێت و دوو منداڵەکە بە تایبەتی ئێلیس بە جدی یەکێک لە باشترین ڕۆڵەکانی خۆی دەگێڕێتن بۆ تەمەنە بچووکەوە. وێنەگرتنی سینەمایی زۆر زۆر باشە، دەتوانم بڵێم میوزیک و گۆرانیەکان بە دڵم بوو. بە شێوەیەکی گشتی ئاراستەکردنی چیرۆکەکە لەو فیلمەدا زۆر زۆر باشە. جا ئەو فیلمێکە کە لەو فیلمانی کە دەتوانین بڵێن بە دوو شێوە سەیری بکەین یاخود خوێندنەوەی بکەین، لەلایەک چیرۆکی ڕاوەدوونانی گەنجێک لەلایەن گروپێکی خراپەکارەوە کە دەیەوێت بە خۆشەویستەکەی بگاتەوە، لەلایەک تریشەوە دەتوانین بڵێین گەشتی دوو منداڵە بەناو بابەتەکانی خۆشەویستی و متمانەدا، کاتێک ئەو دوو منداڵە بەدوای مانای خۆشەویستیدا دەگەڕێن ڕووبەڕووی درۆ گەورەکانی کەسە گەورەکان دەبنەوە. دەتوانم بڵێم ئەو فیلمە بە شێوەیەکی گشتی یان بە شێوەیەکی سەرەکی تیشک دەخاتە سەر دوو بابەت، بابەتی خێزان و بابەتی خۆشەویستی. پێمان دەڵێتن یان نیشانمان دەدەن لە ناو بازنەی خێزاندا ئەگەر پەیوەندییەکان تەندروست نەبن چ گارێگەریی خراپ بەسەر پەروەردەی منداڵ کە لەو خێزانە پەروەردە دەبێت چ گارێگەریی خراپی هەیە و بۆ بابەتی خۆشەویستی فیلمەکە زیاتر تیشک دەخاتە سەر لایەنە ناشرینەکەی خۆشەویستی. چەند پەیوەندییەک لەو فیلمەدا هەیە، بۆ نمونە پەیوەندی دایک و باوک، خۆشەویستی دایک و باوک بۆ منداڵەکەی، خۆشەویستی هاوڕێ بۆ هاوڕێکەی، خۆشەویستی کوڕ بۆ کچ یاخود بە پێچەوانە. جا لەناو ئەو پەیوەندیانەدا زۆر بە جوانی بابەتی خۆشەویستی چ بە باشە چ بە خراپە نیشانی بینەر دەداتن و جوانی ئەو فیلمە بۆ من لەوە دابوو و پێنج کارەکتەر هەبوو لە فیلمەکە دەکە هەریەکەیان چیرۆکێکی جیاواز و باشی هەبوو، هەریەکیش لە چیرۆکەکان لە خاڵێکدا هاوبەش بوون یەکیان دەگرتەوە. وە لە لایەک ترەوە دەرهێنەر زۆر زیرەکانە ئەو یاریە لەگەڵ بینەر دەکات، یاری شاردنەوەی باشە و خراپە یاخود گۆڕینی هەست و سۆزی بینەر بەرامبەر بە کارەکتەرەکان. لە سەرەتاوە هەست و سۆزێکمان هەبوو بەرامبەر بە کارەکتەرێک، بەڵام دەبینین لە نیوەی دووەم یاخود لە کۆتایی هەستمان بەرامبەر ئەو کارەکتەرە پێچوانە دەبێتەوە، چونکە وەکو ئەوە نیە کە بیرمان لێ دەکردەوە. جا دەرێنەر زۆر بە زیرەکانە ئەو یارە لەگەڵ بینەر دەکات کە ئەوەش چێژێکی زیاتری بە بینەر دابوو. تاکە گومان یاخود ڕەخنەم لە فیلمەکەدا ئەوە بوو کە هەموو شتانەی کە مەت لە دوو منداڵەکەی داوا دەکات، دوو منداڵەکە زۆر بە ئاسانی بۆی جێبەجێ دەکەن بەبێ ئەوەی تووشی هیچ بەربەستێک بە. ڕاستە لە کۆتاییدا هەندێک بەربەست دێتە ڕێگایان، بەڵام تاکو کۆتایی هەر شتێک کە داوێن لێ دەکرێت دوو منداڵە زۆر بە ئاسانی بەبێ ئەوەی هیچ کێشەیەک بێتە ڕێگەیان شتەکان بۆ مەد بۆ بکوژەکە پەیدا دەکەن، کە ئەوەش دەکرا تۆزێک ڕێگاکەی ئەو دوو منداڵە قورستر بێت بۆ چێژی زیاتر بە فیلمەکە ببەخشێت. یاخود دەبینین ئەو دوو منداڵە لەژێر چاودێری هیچ کەسێکدا نەبوون، گومانیان لێ بکەن. ڕاستە لە کۆتاییدا هەر بۆ ئەو دوو منداڵەوە ڕووداوەکان ئارەستەی خۆیان وەردەگرن، نامەوێت spoil ی بکەم، بەڵام بە شێوەیەکی گشتی تاوەکو کۆتایی فیلمەکە ڕێگاکانی بەردەم ئەو دوو منداڵە هەمووی کراوەیە بۆ ئەوەی مەد هەر شتێک داوا دەکات بە ئاسانی بۆی جێبەجێ بکاتن، کە دەکرا بە شێوەیەکی تر بێتن چێژی زیاتر بە ئاراستەی چیرۆکەکە و چیرۆکەکەەوە بە بینەر ببەخشێتن. بەڵام دوای هەموو ئەوانە فیلمەکە بە شێوەیەکی گشتی فیلمێکی زۆر زۆر باشە، بێگومان شایانی بینینە، یەکێکە لە فیلمە چێژبەخشەکان. ڕاستە. بۆ من ئاراستەی گێرانەوە یا هونەری گێرانەوە یاخود ئەو هێواشەی کە لە بەرەو پێشچوونی چیرۆکەکە هەبوو ئەوەندەی چێژبەخش بوو ئەوەندە بینەری بێزار نەدەکرد. بە هەموو پێوەرێک بڵێ ئەو فیلمە شایەنی بینینە و کارەکتەرەکان زۆر زۆر باشن، ئاراستەی ئاراستەکردنی چیرۆکەکەی زۆر زۆر باشە، نواندن بێگومان ماتیۆ مەکۆنەی یەکێک لە ڕۆڵە باشەکانی خۆی دەگێڕێت و ئەو منداڵەش ئێڵیس بە تایبەتی کە ڕۆڵێکی عەجیبی گێڕا، شایەنی دەستخۆشیەوە کە چێژی بە بینەر دەبەخشی بەو تەمەنەوە ئەو ڕۆڵ بینینە بە جدی ئاسان نیە. جا بێگومان فیلمەکە وەکو باسم کرد شایەنی بینینە، لە دەستە خۆتانی مەدەن. شتێکی وام نەما لەسەر فیلمەکە چونکە بێ spoil باسم کرد. ئەگەر فیلمەکەت بینیوە سەرنجی خۆت بنووسەوە، ئەگەر نەشت بینیوە بێگومان بینەری بە، فیلمێکی باشە شایەنی بینینە. تا ڤیدیۆیەکی تر دێمەوە لاتان ئاسوودە خۆشبەخت بن. خواتان لەگەڵ.